دۆسیەی کوێخا دێرین عوزێری دوای زیاتر لە ساڵێک و سێ مانگ جارێکی دیکە هاتۆتەوە بەر باس و خواس. دەزگای ئاسایش ڕایگەیاند، دوای ئەوەی کوێخا دێرین گەڕاوەتەوە هەرێمی کوردستان، دوێنێ دەستگیر کراوە و ڕووبەڕووی یاسا کراوەتەوە. شوباتی ساڵی ڕابردوو بوو یەکێتی و دەزگا ئەمنیەکانی سلێمانی وایان بڵاوکردەوە. بە گوێرەی مادەی 405 ی یاسای سزادانی عێراقی، دۆسیەیەکی یاسایی بۆ کوێخا دێرین کراوەتەوە. مادەکە دەڵێت کەسێک بە ئەنقەست کەسێکی دیکە بکوژێت، سزا دەدرێت بە زیندانی هەتاهەتایی یاخود بە زیندانی کاتی. بەڵام کوێخا دێرین دەستگیر نەکرا، بە هاوکاری یەکێتی هەڵات. بە گوێرەی یاسا لەسەر هەڵاتنەکەی دەبێت سزاکەی قورستر بێت، نابێت چاوپۆشی لێکرێت. ساڵی ڕابردوو ئاسایش ڕایگەیاندبوو، کوێخا دێرین بەهۆی سەرانە و هەڕەشەوە بڕیاری دەستگیرکردن بۆ خۆی و دەستبەسەراگرتن بۆ ماڵ و سامانی گوازراوە و نەگوازراوەی دەرکراوە، جگە لەوەش ڕووخانی سەرجەم ئەو ماڵ و شوێنانەی کە بە زیادەڕۆیی دروستکراون. کوێخا دێرین عوزێری فەرماندەی سەربازی بووە بە پلەی نەقیب لە لیوا تایبەتەکانی کۆسرەت ڕەسوڵ، تاوەکو پێش ڕووداوەکە هێزێکی زۆری یەکێتی بە کەرەستەی سەربازییەوە لەبەردەستیدا بووە. بەڵام دواتر یەکێتی و میدیاکانی گوتیان کوێخا دێرین سەرانەی وەرگرتووە و فەرماندەی سەربازی نەبووە. زووم دەزانێ یەکێتی ڕێکەوتنی کۆمەڵایەتی و سیاسی بۆ کوێخا دێرین کردووە. چەند کەسێک کە بەشدارییان لە دانیشتنەکەی ماڵی کۆسرەت ڕەسوڵ کردووە دەڵێن، سکاڵاکار کە بازرگانێکی شاری سلێمانییە، لە دانیشتنەکەدا بەڵێنی داوە سکاڵاکەی بکشێنێتەوە، پاش گەڕانەوەی کوێخا دێرین و زیندانیکردنی بۆ چەند ڕۆژێکی کەم، دواتر بە کەفالەت ئازاد دەکرێت. ساڵی ڕابردوو دوای تەقاندنەوەی کۆشک و قەڵاکەی کوێخا دێرین، ئاسایش ڕایگەیاند دۆسێی کوێخا دێرین بە فەرمانی دادوەر بووە، بەڵام یەکێتی و میدیاکانی وایان بڵاوکردەوە کە ئەوەی کراوە لەسەر فەرمانی باڤڵ تاڵەبانی بووە. میدیای یەکێتی ئەو کات ڕووداوەکەیان بە فراوانی ڕووماڵ دەکرد، ڕاستەوخۆ دیمەنی تەقانەوەی قەڵاکەیان دەگواستەوە، وەکو تۆمەتبارێکی گەورەی کوردستان مامەڵەیان لەگەڵ کوێخا دێرین دەکرد، دەیانگوت کەس ناتوانێت لە سەرووی یاساوە بێت، بەڵام ئێستا بە کوێخا دێرین ناڵێن سەرانەوەرگر بووە، بەڵکو تەنها دەڵێن دەستگیر کراوە. زووم دەزانێت لە دوای ڕووداوەکەی کوێخا دێرینەوە، ساردییەک کەوتۆتە نێوان شاڵاو کۆسرەت ڕەسوڵ و باڤڵ تاڵەبانی، چونکە کوێخا دێرین لە هێزەکەی شاڵاو کۆسرەت ڕەسوڵ بووە.